پێشمەرگەی لیوا هاوبەشەکەیە. نزیکەی 9 مانگە لەگەڵ زیاتر لە 3000 کەسی دیکە مەشقی تەواو کردووە و چاوەڕوانی ئەوەیە پەیوەندی پێوە بکەن و بچێتە سەر ئەرکەکەی. سوێک ڕۆشتەدریمان کردووە بە سەرما لێمانی داوە نەخۆش کەوتوینە برسێتی هەموو شتێکان بەسەر هاتووە. بستێک ڕۆژ بێ دابەزین لە مانجی یانزە و تاکو ئێستا چارنووسمان نادیارە. نوایتەیە لە ئیش و کار بووە، هینوایتەیە لە کۆمپانیا تەعین بووە بۆنی ئەوم لیوایە و کۆمپانیاگەشی لەدەست شووە. ئێستا لە ماڵەوە دانیشتووە. لیوای بیستی هاوبەش لە چوارچێوەی ڕێککەوتنێکی ئەمنی نێوان وەزارەتی پێشمەرگەی حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی بەرگری حکوومەتی فیدراڵە. ئامانجلەی پڕکردنەوەی بۆشای ئەمنیەکانی سنووری مادەی 140 کە لە دوای کشانەوەی پێشمەرگە لە 16 ئۆکتۆبەری 2017ەوە دروست بوونە. جێبەجێکردنی بڕگەکانی ڕێککەوتنەکە زیاتر لە ساڵێکی بەسەردا تێپەڕیوە و لە دوا قۆناغەکانی جێبەجێکردنیدایە. ماوەیەکی درێژە دوو لیوایەت هاوبەش و هاتبانە پێکینان ناوبەرە هێزت پێشمەرگەی و لەشکێری فەرمیە عێراقا فیدرال. بەس جهێ داخەیە و حکومەتە عێراقی یعنی وەکی پێویست نەهاتیە پێش خەمساریەت کردت ئەوی بابەتیدا و ئەو هەردوو لیواژ هاتبانە پێکینان یعنی نسبەت دەڤەرێک و ئەو سنورتنکە کێشەل سەر ئان ئەم بێژن ئەبێت و ڤاڵایەک نابەینامە و حکومەتە عێراقیدا هەی یعنی ئەو جوم و جوڵات تەرۆریستە و ئەو نەتمە ژبەر هەندێ یعنی ئەم زۆر گرنگە ئەو هەردوو لیوا پێک بێن. هەردوو لیواژی یعنی وەکی میلاکووت ئەو حەمی حازریەکە بۆ هاتێکردن تێنێ بجە نەهاتیە دابینکردن بۆ بجە و تەقەمەنی و ڕاتبێتوانە. چوار ناوەندی هاوبەشی گۆڕینەوەی زانیاری هەواڵگرەکان لە خانەقین، کەرکووک، مەخمور، مووسڵدا دەمەزرێن. دوو لیوای هاوبەشی پێشمەرگە و سوپای عراق بۆشای ئەمنیەکانی نێوانیان پڕ دەکەنەوە و ئۆپەراسیۆنی هاوبەش بۆ لێدان و بنبڕکردنی چالاکی چەکدارانی داعش ئەنجام دەدەن. هێمن دەلۆ، کوردستان 24، کەرکووک.